زۆر جار ئێمە پێویستمان بەوەیە لە ناو جەنجاڵی ژیان و کێشە و کێشمەکێش و هەواڵەکانی جەنگ و درۆنە بڕۆینە ناو سروشتێکی جیاواز و خۆشەوە بچینەوە بۆ باوەشی سروش ئاوێتەی ئەو سروشتە بین سەرێک بەرزکەینەوە بۆ ئاسمان دیمەنی شینی ئاسمان ببینین لە ناو گژوگیادانیشین لە پەنای درەختێکا بحەوینەوە گوێ لە دەنگی خوڕەی ڕووبار و کانیاوەکان بگرین بۆ نەک تەنها بۆ ئەوەی کە دیمەنێکی جوان ببینین بەڵکو بۆ ئەوەی کە لەلایەنی جەستەی و دەرونیەوە پشوێک بە خۆمان بدەین ئەمە لەلایەنی زانستیەوە سەلمێنراوە ئێمەش لەبەر گرنگی ئەم بابەتە تەوەرێکمان بۆ دیاری کردوون باس لە گرنگترین ئەو ئەو کاریگەریاناکەین کە لەسەر دەرونی مرۆڤ دروستیەکە گەشت و گەڕان و بزانین بەچی شێوازێک ئێمە گەشت و گەڕان بکەین بووی کە ئەو سوودە دەرونیانە بەدەست بهێنین کۆمەڵێک بابەتی گرنگ لەسەر ئەم لایەنە دەرونیە باس دەکەین بزانین گەشت و سەیران دەکرێ چیمان پێ ببەخشێ بەتایبەتیش ئێمە کە لە کوردستانین لەناو کەش و هەوایەکی زۆر خۆش و لەباراین و لە وەرزی بەهاریشان بۆی کە بتوانین سوود لە کاتەکە وەربگرین و کاتێکی خۆش بە خۆمان و خێزان و دەوروبەرمان دروست بکەین میوانداری بەڕێز دکتۆر ئەفرام محەممەدمان کردووە بەڕێزیان ڕاوێژکارن هەروەها دکتۆری پسپۆری نەخۆشیە دەرونیەکان بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمان ئامادە زۆر بەخێر بێی کاک دکتۆر کاک زۆر بەخێر بێی سپاس دەکەین کاک تۆر کە باس لە دەرونی مرۆڤەکەین بێگومان لایەنێکی گرنگی ئینسانە و پەیوەندی بە لایەنە جەستەیەکەشیەوە هەیە ئەگەر باس لە لایەنی دەرونی بکەین چ کاریگەریەک دروستەکە کاتێک ئێمە دەچین بۆ گەشتێک بۆ سەیرانێک بۆ گەڕانێک ئەمە دەتوانین بڵین ڕاستەوخۆ پەیوەندی بە دەروونمانەوە دروستەکە یان ئەمە بابەتێکە پێویستەکە کاری لەسەر بکەین؟ بێگومان ئێمە ئەو گۆڕانکارانەی کە لە ژیانمانە ئەوێ ڕۆژانە فشاری زۆرمان بۆ دروست دەکا چ ئەم فشارانە فشاری تاکە کەسی بێ فشاری کۆمەڵایەتی بێ، فشاری خێزانی بێ، فشاری دارایی بێ، فشاری جەنگ و نەهامەتیەکانی ژیان بێ، ئەو فشارانە هەر هەمووی وا لە مرۆڤەکا ڕۆژ بە ڕۆژ دەروونی زیاتر ماندوو و شەکەتتر بێ. وەکو چۆن مرۆڤ لە توانای جەستەییا کەسێک توانای هەیە سەت کیلۆ هەڵگرێ، کەسێکی کە 50، کەسێکی کاتر لە شوێنەکا ئەم کەسە تواناکەی تەواو بێ، ئیتر ناتوانێ لەوە زیاتر هەڵبگرێ، پێوترێ خاڵی تێکشکان، واتە پێوترێ Breaking Point، توانا دەروونیەکەش هەمان شتە، مرۆڤ هەیە توانای بەرگەی دوو فشارەگرێ، هەیە بەرگەی پێنجەگرێ، هەیە بەرگەتر لە شوێنێکا مرۆڤ پێی نامێنێ، هیچ کەسێک نیە بەرگەی هەموو فشارەکان هەیە بڵێ من بە هیچ جۆرە هیچ شتێک کارم تیا ناکا. ئیتر هەچ کەسێک یان ڕێکی لێمە دوو فشاری هەبێ، هەیە چوار، هەیە حەوت، هەیە بەس فشاری خێزانی هەیە، هەیە فشاری کار و پیشەکەی ئیشەکەی بەدڵ نیە، هەیە فشاری کۆمەڵایەتی هەیە لە ڕووی کۆمەڵگە فشاری لەسەرە هەیە نەخۆشیێکی جەستەیی هەیە ئەوێ بە فشارێ بۆی کاتی ئەم فشارانە وا لە تاکەکەن کە زۆرە بن کۆمەڵی نەخۆشی تیا هەڵات چ نەخۆشی جەستەیی چ نەخۆشی دەرونی نەکێک و دوو دەیها نەخۆشی هەیە بەڵگەی زانستێک کە ئەم نەخۆشیانە بۆی فشارەوە دروست بوون بێ کاتێ مرۆڤ پشوویەک وەرەگرێ جا ئەم پشووە بۆ سەیران بێ یان بۆ گەشت بێ، ئێمە زۆر جار سەیران بۆ شتێکی کورت دایەنڕین کەسێک کە دوو سەعات، سێ سەعات، پێنج سەعات شەو ڕۆژێ چیە بۆ شوێنێ ناومان ناوە سەیران. هەندێ کە تۆ ناوی گەشتت لێ نا زۆر جار کەسەکە شەو ئەمێنێتەوە چەند ڕۆژێکی پێ چێ هەفتەیە دە ڕۆژ دوو هەفتە بێ. هەچ کامێ لەم دوانە بکەی تۆ بچیتە سروشتەوە تۆ لەم فشارانە خۆت بە دوور ئەگری. هەرچ کاتێ لەم فشارانە خۆت بەدوور گرت، جگە لەوەی کە ئەو هەموو نەخۆشیانەی ئەگەری تووشبوونت هەیە، لە زۆربەی زۆری نەخۆشیەکان بەدوور ئەبی، بە هەمان شێوە پێچەوانەکەی ڕاستە، ئەگەر ئێمە فشارەکان نەخۆشیمان بۆ دروست کا، کە فشارەکانمان لابرد، چێژێکی باشتر لە ژیان ئەبینین، نەک هەر لە نەخۆشی بەدوور ئەبین. ئەم جاران کەسانێکی تەندروستترە بین. ئەگەر بێت و بڵێین چوونە گەشت و سەیران ئایا کاریگەری جەستەیی و دەروونی دروست دەکات؟ بێگومان گۆڕانکاری گەورە هەیە، ئەتوانم بڵێم نەک یەک و دوو و دە و 50 و ماکە بڵێم هەزارەها توێژینەوە هەیە کە باس لەوە کە ئەو کەسانەی کە بە شێوەیەکی ڕێک و پێک سەردانی شوێنەکانەکەن چێژ لە شوێنەکە بینێتر ئەگەر سەیران بێ یان گەشتکردنێ بێ ئەم کەسان ئەگەری تووشبوونیان بە نەخۆشی خەمۆکی و دڵەڕاوکێ کەمترە. ئەو کەسانەی کە ئەچنە ئەو شوێنە ئەگەر بتوانێت لە هەفتەیەکا سێ ڕۆژ هەر جاری ماوەی سی خولەک بەس لە شوێنێکی سەوزەیا پیاسە بکا بەس دابنیشێ سەیری ڕەنگی سەوزی درەخت و گوڵ و شتەکان بکا یعنی وای دانێ هیچ شتێ نەکا بەس هەفتەیەک سێ جار هەر جاری نیو کاژێر واتە جاری نیو سەعات سی خولەک بەس چێ لە سەوزەیەکا دابنیشێ ئەم کەسان ئاستی هۆرمۆنی سیرۆتۆنین و دۆپامین و ئۆکسیتۆسینیان زیارەکە کە ئەم سیانە هۆرمۆنی خۆشبەختی و چێژبینین. بە پێچەوانە هۆرمۆنی کۆرتیزۆڵ کە هۆرمۆنی فشار و سترێسە کەمەکاتەوانێ. چ زیادبوونی هۆرمۆنەکانی چێژبەخشی کە وا لە تۆ کا متمانەت بە خۆت زیاتر بێ، کەمتر دڵەڕاوکێت هەبێ، کەمتر فشارت هەبێ چێژ ببینی، بە هەمان شێوە کە کرتۆزۆڵیش کەمەکا، چانسی نەخۆشیە جەستەیەکانت کەمترە بێ، کەمتر توشی زەختە بی، کەمتر توشی شەکرا بی، کەمتر توشی قوڕحەی مەعیدە بی واتە بڵێین برینی گەدە بی، نەوبەکانی دووبارە بۆنەوەی ڕەبوو زۆر زۆر کەمتر بۆتیە، کەمتر توشی نەخۆشیەکانی ئافرەتان یان نەخۆشیە جنسیەکان ئەبێ ئەو کەسانە. هەر لە ڕووی کەوا توێکەڵی بێ گەر بێت و ئێمە ناوێنین سەیران عاتەن سەیران ئێمە زۆر کەس بە کۆمەڵ ئەچن یانی دەگمەن ڕوویەکێ بە تەنیا دەچوون بۆ سەیران یانی بە تەنیا نییە سەیران عادەن ئێمە دوو سێ خێزان یان خێزانێکن پێنج شەش گەنجن بەیەک چن بۆ شوێنێ بەس ئەمەش هەر کاریگەری لەسەر دەروون هەیە. بەڵێ ئینجا ئەمەش کە بە کۆمەڵ ئەچی دیسان و پەیوەندە کۆمەڵەکان پتەوترە بێت چکۆ تۆ لەوێ جگە لە چێژبینی لە سروشتەکە کۆمەڵێ قسەی خۆشیش ئەکرێ، کۆمەڵێ باس دەکرێ، کۆمەڵێ شت دەکرێ کە دیسان و ئەمەش لە ڕووی کۆمەڵایەتیەوە پەیوەندیی پتەوترت ئەبێت. بۆیە لە هەردوو ڕووەکەوە چ لە ڕووی جەستەیی، چ لە ڕووی دەروونی، چ لە ڕووی کۆمەڵایەتی ئەم کەسە زیاتر ئارام بێت. تەنانەت ئەو کەسانەی کەوا لە سروشتێکی کراوە پاک ئاژین، چانسی توڕەبوونیان زۆر زۆر کەمترە وەک لەو شوێنانەی کە لە سروشتێکی سەوزانی. هەرسە لای خۆمان ئەگەر سەیر بکەی ئەو ناوچانەی کەوا وشکانی زیاترە، سەحرای زیاترە، ئەو ناوچانە خەڵکەکەی خەڵکی تۆزێ توندترن. ئەعسابیان گەرمترە. ئەعسابیان گەرمترە لەو شوێنانەی کە تۆ هەمیشە سەوزایی و شاخ و ئاوشتی لێ. چونکە بۆ تۆ لەو سەوزایی ئاو و گیاندار و شتانەوە فێری بڕێ لە هێمنیە بی. بەڵام لەم سروشتەی ترا ئەبینی زیاتر شەڕ هەیە. بۆیە ئەو وڵاتانەی کە سەحرای زۆرە، کە بیابانی زۆرە، ئەبینی زۆر جار لەسەر شتێکی بچکۆلانە شەڕێکی زۆر زۆر گەورە ئەبێ. بەڵام بینی لە شوێنێکی ترا شەڕ کەمتر بێ. حەتا توندوتیژی خێزانی لەو ناوچانەی کە سەوزایی زۆرە، کە ژینگەیەکی پاکی هەیە، توندوتیژی خێزانی کەمترە لە چاو ئەو ناوچانەی کە ناوچەیەکی گەرمترە، پلەی گەرمی زیاترە، سەوزای کەمتر تیا. ئیتر ئەتوانی لەسەر ئەمە پێنج خولەک، ئەتوانی پێنج کاژێر قسە بکەی. چونکە بۆ هەموو کایەکانی ژیانی مرۆڤ، خانە کە بچووکترین شوێنی جەستەی مرۆڤە کە بە چاو نابینرێ، ئەو خانانەی کە لە ژینگەیەکی ئارام و سەوزاییان جیاوازتر گەشە ئەکەن لەو خانانەی کە لە شوێنێکی ناڕەحەتان. تر لە خانەیەکی مرۆڤ و هەتا هەموو جەستەی مرۆڤ ئەتوانێ بڵێی سەوزایی و سەیران و گەڕان کاریگەری بێت. کاک دکتۆر باست لە ڕەنگی سەوزایی کرد لە زانستی دەرونیە باسی ئەمە کراوە کە خۆشببختی و دڵخۆشی و ئەوانەیەنی بۆ مرۆڤ یاخود حتمما حکمتێکی شتایە خۆی باڵادەست باسی ڕەنگی سەوزی کردو زۆر بە سەوز شوبهێنراوە ئەمە بۆچی ئەگەڕێتەوە کەمێک باس لەوم بۆ بکەیت دکتۆر خۆی بێگومان ڕەنگەکان کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر دەروونی مرۆڤ زیاتر لە توێژینەوەکە ئاماژە بەوەیە ئەڵێ ئەگەر کەسێک تەنها هەفتەی سێ بۆ چوار جار هەر جارەی نزیکی سی بۆ 45 خولەک لە شوێنێکی سەوزا دابنیشێ واتە شوێنی سەوز مەسم لە ناو باخێکا بێ تەنانەت ئەگەر بێت و ئەو باخە باخی ڕاستەقینەش نەبێ هەتا چۆن ئێستا تۆ گەڵایەکت دانا و ڕۆکێکت دانا بەڵام ئەمەی تۆ ڕۆکێکی پلاستیکی بێت هەر ڕەنگەکەی سەوز بێ بەڵێ دوای مانگێک کەمتر ئەم کەسە هەست بەندێک گۆڕانکارییەکە چۆن ئەم ڕەنگە سەوزە وا لەم کەسە کات دەروونی ئارام بێ با ڕەنگەکە ڕۆکێکی ڕاستەقینەش نەبێ بەڵام لە رووی دەروونیەوە کاریگەری ئەبێ خۆ ئەگەر بێت و شوێنەکە شوێنێکی ڕاستەقینە بێ سەوزاییەکی ڕاستەقین باخچەیە بچیتە ناوی ئەم کاتە هەواکەشی پاکترە کە ئۆکسجینی زیاتر بوو سیەکانت زیاتر پاکەبێتەوە کەمتر تووشی نەخۆشی ئەبیت پێچەوانەی ئەمە ڕاستە لای ئێمە ڕەنگی سوور ڕەنگە بۆ توندوتیژیە ڕەنگە فشارت زیاکە بۆ ئەبینی کاتێکێک کە بەند دەکرێت کەی خەنست بەندێکی تاکە کەسیەوە لە ژوورەکەدایان کە ڕەنگی سووری زۆر تیاێ بەردەوام ڕەنگی سووری پیشانێن بۆ ئەم کەسە زیاتر ماندوو بێ زیاتر هیلاکە بێ ئازاردانێکی دەروونی بە دەگمە ڕۆیەتەوە لە بەندین خانەکە بینی ژوورێکی سەوزیان بۆ دانابێتی کۆمەڵە درەختیان بۆ دانابێت. هەمیشە ئەو ڕەنگانەیە کە نیشانەی خوێن و ترس و شەڕ و ئاژاوەیە. بەڵام ڕەنگی سەوز هەمیشە بڵێن ئەو ڕەنگەیە کە ئارامی ئەبەخشێ. بۆیە بەڵێ لە ڕووی زانستیەوە گەر تۆ لە شوێنێکا بیت، بە تایبەتی کە ئێستا باس لە باخێک ئەکەین، بێ بزانی هەموو ڕەنگە سەوزەکانی چین بە چین تیایە. هەر لە گەڵایەکەوە کە زۆر زۆر ڕەنگەکەی تۆخ بێ هەتا گەڵایەک کە تازە چەکەرەکە ڕەنگی سەوزی کاڵی هەیە. بۆیە هەر یەکە لەم شەپۆلە سەوزانە کاریگەری لەسەر دەروون و مێشکی مرۆڤ ئەبێ. کە وای لێکا هۆڕمۆنەکانی دڵەڕاوکێ بە تایبەتی کۆرتیزۆڵ کەمتر دەربدرێ، هۆڕمۆنەکانی چێژبینی دۆپامین زیاتر دەربدرێ. خۆ گەر بێت و کەسەکە جگە لە سەیرکردن جوڵەش بکا لەو شوێنە وەکو وەرزشی هاتوچوێ بکا کاریگەرەکی زیاتر ئەبێ. خۆ گەر بتوانێ چێژ لە شتەکان ببینێ لەگەڵیانا ئیش بکا تۆ ئێستا دەرختێ بەس سەیری بکەی ئەمە چێژێکە بەڵام گەر خزمەتێکیشی بکەی بنەکەشی چاک بکەی خزمەتی دارەکەش کەی کە پێی مەشغوڵە بی ئەمە چێژێکی کەت پێ ئەبەخشێ چونکە تۆ ساڵ بە ساڵ چاودێری ئەو دارەکەی کە گەورە بێ گەر باخێکی خۆتت هەبێ بینی ئەو کەسانی کە باخی خۆیان هەیە لە ڕووی دەروونیەوە زۆر زۆر ئارامترن لەو کەسانی کە کەسانێک بن باخیان نەبێ نەچە ناو سەوزاییەوە. باشە کاک دکتۆر بابەتی گەڕان و گەشتکردن. ئایا شێوازێکی هەیە بۆی کە ئێمە زۆرترین سوود لەو گەشت و سەیرانانە وەربگرین کە چینە دەرەوە بۆی زۆر جار وەکو قسێکی خۆشەکرا دەوترێت سەیرانی کورد زۆر بەی شەڕە هەتایەنەوە زۆر کێشە و گرفتی تێکەوێ یان هەیە بەس حەزەکە بگەڕێ هەیە حەزەکە بەس خواردن بخوا کۆبیری خاتە لایەنی خواردنەکە و ئەوەی لە بیرەکە کە کەشێکی خۆی و کەشێکی ئارام و خۆش بۆ خۆی بۆ خێزانەکەی دابین بکات. خۆی بێگومان هەموو شتێ تۆ بێ ئامانجی ڕۆشتنەکەت کە هەبوو ئەزانی چیەکەی بەداخەوە بەشێکی بەرچاوی ئێمە، ناڵێم زۆری بەڵام بەشێکی بەرچاوی خەڵکی ئێمە کە چیە بۆ سەیران، ئەونە خەمی خواردنەکە و جۆری خواردنەکەیەتی، ئەونە خەمی شوێنەکە و چێژبینی لە شوێنەکە نییە. کەشی ئێشینەوە زۆر زۆر هیلاکین. چونکە بۆ زۆر جار خانمی ئێمە کە چیە بۆ سەیران، ئەبێ دوو سێ ڕۆژ پێشەوە خەریک بێ، یانی ئیشی قورسەکە. پێ یاپراخ پێچێتەوە خواردنی حازر کا چەند جۆری خواردن حازرەکە کە چێتە سەیرانەکەن بینێش هەر خەریکی ڕاکە ڕاکەکردنە خواردن دانیشتە لەوێ دوای کێتەوانێ دنیای قاپ و کەرەستەی دەرهێناوە لە ماڵ بێمان ڕێکخاتەوانێ بێ ڕەنگ ئەم خاتونە ئەچێ بۆ سێرانەکە گەشتێکەکە بەڵام ئەوەنە ماندوو ئەبێ ڕەنگە هاوتابێتەوە زۆر سوودی لێ نەبینێ بۆیە لە بۆچوونی منە چون بۆ سێران بەڵێ خواردن بردن شتێکی گرنگە بەڵام نابێ ئەم خواردن بردنە بە جۆرێ بێ ئامانجی سەرەکی خواردنەکە بێ تۆ لەم جارێک کە ئەچیت بۆ ئەوە ئەچیت تۆ چێژ لەو ژینگەیە ببینی چێژ لە سەوزایی ببینی چێژ لە هەوای پاک ببینی چێژ لەو سروشتە جوانە بینی چێژ لە بوونەوەرەکانی خوای گەورە بینی کە بوونەوەران هەرێکە بە جۆر دروست تۆ جاری وای شتە دەشتێکەوانێ ڕەنگە دە ساڵ بێ هەندێک لەو باڵندانە و نەدیبێ هەندێک لەمانە ڕەنگە لە تەمەنتان نەدیبێ یعنی هەندێک باڵندەی تیا ئێستا چیت لەو دەشتەی بینی من ئێستا تەمەنمەوە نزیکی 50 ساڵە لەم وایە ڕۆشتم هەندێک شتم بینیوە تا ئێستا و باڵندانم نەدیوە یعنی پن ئەمن چەند ساڵن لەم شارم چمە دەرەوە تا ئێستا نا نازانم هەر ناویشی چییە بەڵام بەلام شتی جوان بوون یعنی بەسم چیە تۆ کەچتە دەرەوەی شار بۆچی بۆی بوونەوەرەکانی خۆی گەورە ببینی قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق تۆ سەیری بوونەوەرەکانی خۆی گەورە ئەکەی چێژی لێ بینی بەڵام لای ئێمە خەڵکی زیاتر خەریکی قاپ و قاچاخ و شتەکانە بێ بۆیە بەڕاستی ئەم سێرانە ناڵێم کاریگەری نییە دیسان و شتێکی گرنگە سوودی هەیە پەیوەندێکی کۆمەڵایەتیە خەڵکی تێکەڵ بێ بێکەوانە بەڵام زۆر جار ئەگەر بێت و جەخت لەسەر خواردنەکە بێ ئەبینی هەندێک سەیرانی ئێمە ڕەنگە کۆتاکەی بە خۆشی کۆتایی نەیە تۆزی عاجزی تێکەوێ دڵ عاجزکردن بەڵام ئەگەر ئانجامەکە چوونە دەرەوە گەڕانەکە بێت و پیاسەکردنەکە بێ کەمتر ئەمەی تیاڕوە بۆیە ئەو خێزانەی کەوا خواردنێکی سادە ئامادە کەن ناو پارکێک و دانیشتن سێ چوار سەعاتێ ڕەنگە چێژ لەو خێزانە زیاتر وەربگرێت کە خۆی باخێکی و بەڵام دانیشێت دە دوانزە سەعات بەس خواردن حازرەکە من ناڵێم خواردنەکە گرنگ نییە بەڵام کەمترین گرنگی بۆ بدرێ زووتر گرنگی بە کەشەکە بدرێ، بە پەیوەندە کۆمەڵاتیەکە بدرێ، بە تێکەڵبوونەکە بێ، بەو قسانەی کە ئەکرێ لێوە، بەو سروشتە جوانەی کە هەیە کەی بینی، سەیری نیعمەتەکانی خوای گەورە بکەی، هەست بە ئارامی بکەی، نەک تەنها خەریکی خواردنەکە بی، خواردنیش نیعمەتە بەڵام خواردنەکە هەمیشە لە ماڵەوە هەیە، بەڵام ئەو دیمەنە جوانە لە ناو ماڵەکانیە، بۆیە کە چی بوێ ئامانجی سەرەکیت ئەوە بێت نەک خواردنەکە بێت بەڵام وەک بەڕێز سەڵی هەندێک خێزانم ئەونەی بایەخ بەم شتەیە کە مەشتە لاوەکیەکەیە ئەوەنە بایەخ بە شتە سەرەکیەکەنە کە چوونە دەرەوە و گەڕان و بینینی شتەکانە. بێگومان کاک دکتۆر جناب خۆ چۆی لەگەڵ گەشت و سەیران و سروشت و ئەوانە وڵی منەگە برادەر داوەتم کا زۆر باشە لە کاتی داوەتە ئەگەر ئەوان داوەتم بکەن هاوسەر ڕەوشی گوێشان تێمەوە بێ ئەگەر ئیشی قورسم پێ نەگەن و زۆر هیلاکم نەگەن زۆر چێژی لێ خۆی زۆ زۆ گرنگیشە ینی مەجلیس و کۆبوونەوەی برادەر بێر کەسێ تۆزێک دوورکەیت و لە پسپۆڕێکەشتانە تۆزێک من لە ڕاستیان دوو جۆر چوونە دەرەوەم هەیە من وەکو وەرزش هەفتەی سێ بۆ چوار جار ئەچم بۆ پارک ڕاضە ئەەکەم یعنی من زیاتر حەزم لە ئی پارک وشتە ڕێزانێک لە ناو قاع و لە جیم و شتەکانە ڕاستکی حەزم لەو جۆ داخراوە نیە ئەو ڕێزی کە لەوێ ئەیکەم بۆ تەمەنی من ڕەنگە بۆ گەنجێ لە پارکێکا زۆر ئەو ڕاضێ نە بکەوی عەزەڵ و شتی بۆ دروستکە بەڵام بۆ منێک کە زیاتر ئەگەڕێم ڕێزی ڕۆشتنەکەم شتێکی واکەم لە پارکەکانە لە سا نەوەتی پێویستەکانی منی لێ بێ من کەچم عاتەن ساعت و دوو ساعت لەو شوێنەیە ئەبم چێژی خۆمی لێ ئەبینم دواتریش کەچمە ناو باخ و شتەوانێ من عاتەن هەمیشە ئەونی کە بەلامەوە گرنگە ژینگەکە چۆنە ئەوەنە گوێم لەوە نییە ئەو خواردنی کە دائەنرێ چیە چونکە زام هەچ خواردنێ هەبێ ئەو خواردن هەر کاتێکی کە هەیە بیخۆی بێگومان بۆیە لە ڕاستیا چێژبینین لەوە من هەم لە وەرشەکە چێژەبینم کەچمە ناو باخ و سەوزای و شتەوانێ هەم بڵێ لۆ کەچمە باخێکەوە چم ئەوەی مەبەستمەوە سەوزای و باخ و شتەکە بینم خەمیەوە نە بەڵام بەڵێ هەروەکو گروپ برادەرم هەیە چینە دەرەوانێ ئەگەر قەرار وای ئینشەڵا ئەمشەو ببەنە دەرەوان و وعدیشان پێ ئیشم پێ نەکەن تر نازم گەشە بڕە بگۆڕن ئینشاڵا بڵێ نەبێ قاپ و شتەکان بشێ و مەوزوعێکی ترە کاک دکتۆر من زۆر جار باسەکەم یعنی زۆر لەنێو ڕەفیق و خزمانە هەیە ئەڵێ مەسەلەن باخەکەی ئەوەنە دۆنمە یان ئەوەنە نازانم ئەوەنە مەترە من بەڕای من لەگەڵ ئەویان نیم بۆن منە 500 متر کەمتریشێ هەبێ من ئەڵێم کە لە شوێنێکابی هەمووی سەوزای و باخی تر بێ مڵکی توێ تۆ سێریەکەی تۆ چێژ لە باخی دراوسێکە تەبینی سێریەکە ینی قەی چێکا با ینی ئەوەی تۆ زۆر ئەوە نەبێت ینی خۆی گرنگە کە تۆ ئەوەی کە چاو ئەی بینێ ئەوەی کە چاو ئەبێتە بایسیەوەی کە دڵ و دەروون ئارام بێتەوە ئەو خۆی گرنگە. خۆی بێگومان ئەتوانم بڵێم من لەم چەند ساڵی ڕابردووە خەڵکی یەکەم جار زۆر مەبەستی بوو باخێکی زۆر گەورەی هەبێ ناستە چۆ وای زانین تەنها ئەم باخەر عەرزەکەی داگیری کەیت و تەواو یعنی دوو دۆنم بێ پێنج بێ حەوت بێ دەبێ بەڵام سەر بەشێکی خەڵکی وریا بۆ تەوانێ سەکامی پێ بەڕێوە ناچێ بینی ئێستانە دوو دۆنمەکە بۆ بە یەکێ دۆنمەکە بۆ بە نیو نیوەکە بۆ بە چارەک ئێستا بەشێکی زۆری باخەکان 600 متر 800 متر 1000 مترە کەسێکی جاران ئەو باخە بچووکانە کەم بوو سەخڵکی گەشتە و قەنعاتی کە لە باخەکە بەس یەک دوو ژووری تیاێ بۆ کاتی پێویست لەگەڵ یا سەوزاییەکە بێ دانیشێ ئێستا زۆربەی ئەو باخانەی کە من چوم بۆی ڕەنگە نیو دۆنم و کەمتریشە ئەتوانێت بە ئیسرحات خۆت هەموو شتێکی تیاابێ بەڵام تر خەڵکی ئێمە حەزەکا بە جارێ پ جۆر داری میوە هەیە حەزکات لە هەر جۆرە پ بیزداری هەبێ دوای دو ساڵ خزمەتی پێ ناکرێ نە چێژ لەوە ئەبینێ یان کەشتە باخەکەوان ئەونە خەریکی دار و درەختەکانە بێ ئەونە فریا ناکەوێ پشوویەکی تیا بە سەیری دار و درەختەکان بکە بێکوی بەڕێز تێڵی باخ ئەگەر بۆ چێژبینین بێ هەتا سوی بچووکتر بێ کۆنترۆڵی کێ توانی جوانتر بێ ڕازێنیتەوە ئەگەر یەکێ باخ وەکو سەرچاوەی دارایی بەکاری بێنێ یعنی ژیانی لەسەر ئەوە بێ ئەمەیان پێناسەیەکی ترە یانی کەسێ باخەوانێک ئیشێکە گەر باخەکەی گەورەتر بێ بەروبوومی زیاتر ئەفرۆشێتەوە بەڵام باخی ئێستانە زوربەی زۆری هی کۆمەڵە کەسانێکن هەر ڕەنگە لە درەخت و زراعات و شتی وا نەزانێت چۆنەوە چۆنیە بزەر باخی چێژبینە باخی چێژبینین هەتا بچووکتر و ورد و خنجیلانەتر بێ زیاتر چێژین وەک لە باخێکەوە پەرش و بڵاو بێت و نەتوانێت بەس لە دکتۆر ئەفۆن یەک پرسیاری زۆ زۆ گرنگ هەبوو ئێوە وەکو پسپۆرانی دەرونی نەخۆشیە دەرونیەکان چ نەخۆشێک دێتە لاتان کاتێ چ معاناتێکی خۆی باسەکە تۆ ئەڵێ بڕۆ بە ناو سروشتا بگەڕێ و چێژ لە سروش ببینە ینی چ شتێکی چ قسەکردنێکی ئەو ئەبێتە ئەوەی کە تۆ ئەوی بۆ کەم نەخۆشی کە زۆر سوودی لێبینێ نەخۆشی خەمۆکیە خەمۆکی کە کەسەکە بڵێن کۆمەڵی نیشانی ڵێسەکەم دڵم تەنگە ناو بە ناو گریانم هەیە، خەوم تێکچووە، خواردنم کەمە، تاقەتی پەیوەندی کۆمەڵایەتیم کەمە، چێژ لە کار و شتی ڕۆژانەم نابینم، هەست دەکەم تەرکیزم کەم بووەتەوە، شتم بیرەچێتەوە، ناو بە ناو تووڕابم و هەڵەچم، ئەگات هەندێ جار ئەڵێ بیری خۆکوشتنم هەیە، حەز دەکەم زیان بە خۆم بگەیەنم، ئەم نیشانە گەر یەکێ پێنج و بەرەو ژووروێ بێ بۆ دوو هەفتە بوترێ خەمۆکی، ئەمانە سوودێکی زۆر ئەبینن لە ژینگە و لە چوونە دەرەوە. ئەوانەی کە حاڵەتی دڵەڕاوکیان هەیە. کاک تۆر هەستەکەم زۆر جار دڵم خێرا لێ هەناسم تەنگ بێ دەم وشکە بێ بڕیارم بۆ نادرێ شتم بیرە چێ توانێ لە بڕیارەکانە پەلەپەر و هەڵەشەم هەستەکەم زوو هەڵەچم لە بڕیارەکانما زۆر جار پەشیمان دەبمەوە لێ ئەم کەسان سوودێکی زۆر زۆر ئەبینێت لەوەی کە بچێتە ژینگەوە تر چۆک وەرزشکردن بێ یان وەکو گەڕان بێ ئەو کەسانەی کە سترێسی کاریان لەسەرە ماوەی ئیشکردنیان زۆرە ڕەنگە ئەمانە لە فەرمانگە حکومیەکانە کەمتر بێ ناڵێم نییە بەڵام لە بەرەی ئێستا دەوام ئەوەنە زۆر نییە فشار بێ بەڵام ئەوەی لە ئەهلیەکانە ئیشەکە ئەم فشارەی هەفتەی پێنج ڕۆژ ئیشەکا ڕۆژی هەشت سەعات ئیشەکا فشارێکی زۆری لەسەرە بڵێ ئەوانەی کە فشاری کاریان لەسەر پێیان وترێ acute stress واتە فشاری کورتخایەنیان لەسەر ئەمانە سوود دەبینێ ئەو کەسانەی کە لە ئەنجامی سەدمەیەکەوە لە ئەنجامی trauma یەکەوە تووشە مابێ بۆ نموونە کەسێک لە دوای مردنی کەسێکی نزیکەوە لە دوای زەرەرێکی دارایی لێکەوتووە لە دوای ئەوەی هاوڕێکی لە دەستدا لە دوای کاڵی لەگەڵ هاوسەرەکەیا جیابوونەوەی ڕوویاوە بەبێ ئەوەی مە ئارەزووی جیابوونەوە بکات کە تووشی فشارێکە بێ ئەم کەسانە زۆر سوود دەبینی لەوەی کە بچێت لە ژینگەیا بگەڕێ تر ئەم گەڕانە لە پیاسەکردنێکەوە بۆ وەرزشکردنێ بۆ سەیرانکردنێ هەر هەموان سوود لەمە ئەبینی ئەم کۆمەڵە نەخۆشە زۆر سوودی لێ بینێ و بە هەموو شێوەترێ گەر توانی ئەمە بکەی هەمیشە وەک بەڕێز تەڵێ مەرج نیە بچی بۆ شوێنێکی دوور سە کەم گەڕکێ پارکێکی لێوە نزیک نەبێ یان باخێکی بچکۆلی نەبێت تۆ بتوانی پیاسێکی تا بکەی هاتوچۆ بکەی سە لە زۆربەی گەڕەکەکانە باخی بچووکێ و خزمەتی شەکرێت و توانی بچێ لەو شوێنانە بکە. کاک تۆر هیچ کەسێک هەیە کە باش نەبێ بچێتە سروشتەوە یان هەنێک کەس هەیە لێ بیستی ئەڵێ من تاقەتی گەڕان و سەیرانم نییە ئەب چیت هەیە بۆم کەسانە؟ وەکو نەخۆشی من نەمبیستوە هیچ حاڵەتێکی نەخۆشی هەبێ نا بەڵام وەکو سروشتی چونە کەسەکە سروشتەکەوە خراپ بێ بۆی بەڵام هەیە بە سروشتی خۆی حەزی لە شتی کۆمەڵایەتی نییە ینی کەسێکە جۆری کەسێتەکە لۆ جۆرکە حەزی لە چالاکی تاکە کەسیە کاتێک کەڵی بچین بۆ سەیران ئەم کەسە چێژی لێ نابینێ چون ئەم کەسانە هەندێکیان ژیری و کۆمەڵایەتیان کەمە بزانین لەو شوێنە ڕەنگە دڵی خەڵکی عاجز بکە یان خۆی بە جۆرێکە ئەوە وەرناگرێت یەکێ ڕەخنەی لێ بگرێت چۆزێن لە کاتی سەیران و شتا قسەی خۆشەکرێ قسەت پێوترێ و قسەش بە خەڵکی ئەڵێ بەڵام نەک بە نیەتی شەڕکردن، بە نیەتی سوعبەتکردن، بە نیەتی شۆخی کردن و چێژبینی. بۆیە هەندێک کەس لە سروشتی خۆیان ناتوانێت ئەم ژیرە کۆمەڵایەتیە دروست بکا. ئێستا من کە ئەچم بۆ ناو باخ لەگەڵ بەرادەرەکانما. من دکتۆر ئەفرام نیم تر منە پیشێم پێوە نیە کە من دکتۆرم من لەوێ هاوڵاتێکم گۆ کەسێکی کەوە کەسێکی کێ بۆ مامۆستایکی ئاینیە ئەم کەسە لەوێ ئیتر مەلای مزگەوت و مامۆستا ئاینەکە نیە ئەمە هاوڵاتیەک ئیتر بە هەمان شێوە مامۆستاکە خوێنەر لەو کەسانی کە لەوێن تر هەموو یەک ئاستیە بێ ئیتر ئەمە نییە کێ بڵێ وەڵامە من مامۆستای زانکۆ من پارێزەرێکم من شتێکم ڕەنگە بەس خاوەن داوەتەکە تۆزێ پۆز لێبا ئەویش توی تە دوای داوەتەکە ئیشەکانی پێکەن دوای نان خواردنەکەم تر تاو کاکە داوەتەکەمان خواردوی تر خۆ خۆ گورجکەرەوانێ بەس من ئەگەر ئەم کەسە ئەم ڕوحیەتەی تیابێ بۆ شتەکان چێژێ وەڵام هەیە ئەم ڕوحیەتەی نییە حەزەکە هەمیشە هەر لە تۆپا بێ خەڵکی خزمەتی بکە خەڵکی بە دەوریەوە بێ ئەم جۆرە کەسە لەگەڵیا بچی بۆ سەیرانیش چێژی لێ نابینی چۆن هەستەکە هەمیشە هەر لە لوتکە بێ خەڵکی خزمەتی بە خەڵکی شتی بۆ دان ئەگەر ئەم ڕۆحیتە تا بێ خەڵکی ئامادەنی لە سەیران ئەمە بۆ بکە بۆ هەندێک کەس کە ناچێ لە بەروی جۆرە کەسێتی هەمیشە حەز بە ڕۆڵی سەرکردە ئەکا یان حەزەکات دەوروبەر خزمەتی بکەن ئەم جۆرە کەسانە لەگەڵیان نەشتی باشترە چونکە بۆ تۆ لە سەیرانە خزمەتی خەڵکی ناکەی بە خۆڕایی ئێمە فەرموودەی پێغەمبەری خوامان صلی الله علیه و سلم کاتێک کە چن بۆ گەشتێک بۆ سەیران ئەو گەشتێک دار کۆکاتەوە بڵێن تۆ نابێ بیکی تۆ پێغەمبەری خۆی نابێ دار کۆکەی تۆ تۆ دانیشە خزمەت دەکەین پیان ڕێچ لەوێ کارنەکان ناخوا بێ منیش کار کۆڵێ من لێرەیە کە هاتووم وەکو پێغەمبەر ناتوم وەکو مرۆڤ هاتووم لەگەڵتان ئەو شەشێ دارەکان کۆکات وی ئاگرەکە بکرێتەوانێ بەڵام کەسێکی تر بێ بێتە سەیرانەکە هیچ ئیشێ نەکات وەر خەڵکی خزمەتی بکە بڵێ ئەم جۆرە کەسانە نە چێژە بینێ نە لەگەڵی شابچی باشە. کاک تۆر ئەم پرسیارم بەلاوە گرنگە هەموو تەمەنێک ئەتوانێ چێژی دەرونی بەدەست بهێنێ لە سەیران و گەشتکردنا بۆ منداڵ بە تەمەنەکان زیاتر ئەبینی لە پارکەکان هەتا پیاوێکی پێچکە بۆ مناڵ کەس بە قێ مناڵ لەسەر ڕاکردن و جوڵە و شت ناکات ناکا زۆر مناڵ بێ مناڵ لە گەڕەکەکانە چوونە دەروە نەماوە لە ماڵە زۆربەی ماڵەکان باخچەی نەماوە جاران خانووی 200 300 مەترە بوو 100 مەتری باخچە و سەوزایی بوو سە خانووکان حەوشەی نەماوە تاوێ بێ بێ مناڵ کێتە ناو باخ هەر حەز ناکە بێت هەر گەڕی لە ناو باخ کە ڕاکە ڕاکاکە بێ مناڵ پیرێکیش کە تۆ بی پیرێستانە لە ناو شارە شوێنێک نیە بۆ خەڵکی بەتەمەن زۆر شیاو بێ نە چایخانەیەکێ نە کەفیتریاکێ نە شوێنێکی تایبەتێ بێ پیرێکیش کە زۆربەی پیری ئێمەش کاتی خۆی لە لادێ بووە وێسەکەیەت لە من و تۆ زیاتر چێژ بینێ کە لەو سەوزەیا دانیشێت چۆ کێتی هەم لەبەر تەمەنەکەی تۆ ئەرکی پێ ناسپێری یەتیش خبرەی کۆنی خۆی بیرەکەوێتەوە کە لە لادێ کاتی خۆی چۆن زراعەتی کردو ئەمە بکە و کۆمەڵی فرمانە بەسا دەرەکە بێ گەرێکی پیرێکی لەگەڵا بێ باوکی و باپیری بێ نعمەتێکە لەگەڵ تابێ بۆ ناو باخەکە هەم وەکو کارێکی خۆشە ڕوو کۆمەڵاتەکە کۆبیتەوە هەم ئەو پیرەش کە چێژی لێ بینێ کە تۆ سەکەی دڵی ئەوەت خۆش کردووە خۆت لەوە زیاتر دڵت خۆش بێت کە خزمەتی ئەوەت کردووە. بێگومان زۆر زۆر سپاس دەکەین بەڕێز دکتۆر ئەفرام محەمەد ڕاوێژکار و پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان یاخوا بەخێر بێی سپاس سپاس کاک دەرفەتیان سپاس خێر بێ.